دورایا یەکەمین یاهێزن خۆپاراستنی هەرێمی ئەفرینێ دەنێزی دووهەمدا هاتەپداوی کردن. مەراسیما داویکردنە پەروەردەی بە پێشانگەهەکە لەشکەری ژە ئالیێ هێزن خۆپاراستنیدا دەست پێکرد و تێدا هەردوو ئەنجومانە یاخوجاهی و یا یاسایی و گرنگیە گەل بەشدار بوون. پشت را هەم پەیف ژە ئالی سەرۆکێن دەستەیاندا هاتە گوتن تێدا سەرۆکی دەستەیە پەرستنی عەبدوبراهیم دەکەس کرد لەسەر گرنگیە وانشەروانان. یەین کۆب شەروانی یەپەکێ و یەپەجێرە ددەمێن پێشەوە خودی ئەلی کاری بن نەمازەش بەر کۆ هەرێم دەرەوشەکە نەباشدایە. یەکینیەین پەرستنا گەل یەین گول هەمبەری ڤان کۆمێن چەتە گو جیان هەموو لە هەمبەری شاش مایی چاوەڤا کۆمێن چەتە تونە بکن ئەو کۆمێن چەتە لەسەر دەستێن قەهرەمانێن مە روش بروش تنه دبن وقابه وان چتناب شونده دشن. نیزی ست حشتوان جهه خاد به دوره دا گرد. نه تنهش پکاتیا کرد و هر وحش پکاتیا عرب شی. انا دمیت لان اوه شی عفرین بله یعنی وطنی. از تبلی ارکی خواه فارستانی دبم جبرکو از لعفرینش دایگ مومه لی دجیم و اف باجاری منه. راست از جه پکاتیا عربی ما وانه تیوی وطایی که از تبلی ارکی خواه فارستانی نبم. جبرکو هگر از و یندن تبلی ارکی نبن ما گلو کی ده تبلی ببا؟ لگوری حتی بریار داین کجوانین کو اف دوره یب داوی کرنه اکل سرگون و نفچاین گریدائی هریم آفرین ورن بلاف کرن. حیا دما شش مهان بداوی دوی. ده دما بوری دا دستای پرستنه ده وخوندن اکا فرمی دا همی جوانین این کو ده تمنین دیار کرید دا لنواند این تجنید الخوا گرن. جبو دیار کرن ستاتو یاوان ده بن برپل سورتیا یسایی. شیلان یوسف، اورنج نیوز، آفرین.